بله دەچین لای تۆریەکەمی بەرنامەکە هەروەکو پێشووتریش لە چوارچێوەی هەواڵەکانە ڕامانگەیان کە ئێستا بۆ ڕۆژی حەوتەم هێرشی سوپای رووسیا بۆ سەر ئۆکراین بەردەوامی هەیە. ڕووداوەکان وەکو ئەزانین پێشاتەکان و ڕووداوەکان هەم لە ڕووی سیاسی هەم لە ڕووی سەربازیەوە زۆر بە خێراتیە دەپەڕن و تا ڕادەیەک جەنگەکە یاخود شەڕەکە بەردەوامی هەیە کە وا پێشبینی دەکرا ئەم هێرشەی رووسیا بۆ سەر ئۆکراین بە ماوەیەکی کورت کۆتایی بێت. بەڵام ئەوەی کە ئێستا ئەیبینین ئەوەیە کە بەردەوامی شەڕ هەیە لە نێوان سوپای ئۆکراین و سوپای رووسیا و رووسیا تا ئێستا بە شێوەیەکی گشتی یعنی لەسەر زەوی کە بیتوانی بێت بچێتە پێشەوە لە پرۆسی سەربازیەکەی تا ئێستا چەند شوێنێکی دیاریکراوی لە ئۆکرانیا دەست بەسەرا گرتووە یاخود کۆنتترۆڵی کردووە. تا ئێستا کیێڤی پایتەختی ئۆکراین بەدەست ئۆکراینەکانەوەی و و دوێنێ شەویش بە بەردەوامی هێرش هەبوو بۆ سەر پایتەختی ئەو وڵاتە. ئێمە ئەمانێ زیاتر شرۆڤە و گفتوگۆ بکەین لەبارەی بەردەوامی هێرشەکەەوە بە میوانداری بەڕێز ئارام عەلی چاودێری سیاسی کە ئێستا ڕاستۆخۆ لە ستۆدیۆ لەگەڵمانە. کاگەرم بانیت باش و سڵاو لێبێ. ئێمە ئەبینین کە بۆ ماوەیش حەوت ڕۆژە ئەم هێرشە بەردەوامی هەیە و بە بەردەوامیش پێشاتی نوێ ئەبینین هەن لە ڕووە سیاسەکەش و لە ڕووە سەربازێکە و لە تەنانەت لە ڕووە ئابوووریەکەشەوە. توانین بڵێن ئەم شەڕە درێژە کێشێ هۆکاری هەڵگیرسانی شەڕەکە وای کردووە کە درێژە بەم شەڕەبات؟ نەیخوای بەخشندە و میهرەبان. بەڕاستی ئەم شەڕەوا دێتە بەرچاو وەکو جنابیشت باست کرد کە شەڕی ئۆکرانیا و رووسیایە سەرپەییانەوا دێتە بەرچاو. بەڵام لە ڕاستیدا شەڕی دوو پرۆژەیە، پرۆژەی ئۆراسیا رووسیا کە ڕێبەرایەتی دەکا لەگەڵ ئەمریکا خۆر ئەوە ئێستا لەو لە دوای هەڵوەشانەوەی سۆڤێت دیارە دنیا بەرەو تاک دەمسەری ڕۆیشت لە 20 ساڵی ڕابردوودا ئەنجامی و هەموو شەڕی کە ئەمریکا خۆر ئاوا کردی تاک دەمسەری بەرەو لاوازبوون ڕۆیشتووە. ئەمڕۆکە رووسیا و چین وەکو دوو هێزی گەورە لە دنیادا هاتوونەتەوە مەیدان دەیانەوێکە خۆیان بسەپێنن لە هەمان کاتدا دەیانەوێ ئەو دەستکەوتانەی کە چەندین ساڵی ڕابردوو لە دەستیان چۆ بەدەستی بێننەوە. بەڕاستیش وا دیارە کە باباسەکرێکە رووسیا هێرشی کردووە. بەڵام لە ڕاستیدا لە چەند ساڵی ڕابردوودا ناتۆ ئەمریکا رووسیایان تووشی حالەتێکی زۆر خراپ کردووە. بۆ نمونە لە پاش هەڵوەشانەوەی سۆڤێتەوە بە پێی بەڵگەکانی کە هەیە ناتۆ وعدی بە رووسیادا بوو کە فراوان خوازی نەکا لە سنوورەکانی رووسیادا. بەڵام ئێستا کە دەبینین تەنها ڕۆمان تەنها ئۆکرانیاوە ماوە بجێتە ناتۆ، هەموو ئەوروپای شەرقی چۆتە ناتۆ و چەکی ساد و چەکی ئەتۆمی تەنانەت لەسەر سنووری رووسیا جێگیر کردووە. ئەمانەش دوای دانوسانێکی زۆر لەگەڵ رووسیادا هێزەکانیان سەحب نەکرد. ڕووسەکان بە مەترسی دەزانن بۆسە ئەمنی قۆمی خۆیان بۆیە ئەم هێرشیان دەست پێکرد. لەبەر ئەوەش کە ئەمە بەڕاستی لایەکی دیکە دەتوانین بڵین شەڕی دووبارە داڕشتنەوەی سیستەمی جیهانیە، چونکە سیستەمی جیهانی ئەمڕۆکە لە تاکدەمسەری دەرچووە وەکو پێشوو نەماوە. رووسیا و چین وەکو دوو دەمسەری گەورە لە دنیادا خۆیان دەنوێنن دەیانوێ بەو شێوەیە دنیادا بەشکرێتەوە جارێکی دیکە. دیارە لە هەموو دنیادا لە 30 ساڵی ڕابردوودا قانون و دەولی حکمی نەکردووە، بەڵام بەڵکو قانونی هێز حکمی کردووە. ئەوەی هێزی هەبوو بێ دەستی بەسەر کۆمەڵێک وڵاتدا گرتووە. بۆ نمونە سەیری عێراقکە، سەیری سووریاکە، سەیری لیبیاکە، ئەو پاشەگەردانێکی گەورە بە تایبەتی لە خۆرهەڵاتی ناوەڕاستدا هەیە. لە دنیاشدا ئەوها بەو شێوەیە هەیە. لەبەرەوەش ئەم شەڕە شەڕی شەڕەکە کە لە دوای حربی عالەمی دووەمەوە یەکەم جارە لە ئەوروپادا بەو شێوەیە ئەوروپیەکان بکەونە جیانی یەکتر و شەڕی بینی دوو پرۆژەیە و شەڕێکی فکریە دەتوانین بڵین هەریەکە ناوێکی لێ دەنێ. بەڵام بەڕای من ئەوە حقیقەتەکەیە. لەبەرەوە ئەو شەڕە چاوەڕوان ناکرێت ئاوازوو کۆتایی پێبێ. من بخۆم چاوەڕوانی ئەوم بەپێی پێدراوەکان، بەپێی باگراوندە مێژوویەکان، بەپێی باگراوندە فکریەکان ئەم شەڕە بەردەوام بێ
زیاتر تەشەنە بسێنێ دەگوازرێتەوە بۆ زۆر شوێنی دیکەی دنیا. کاگەرم ئەوەی کە ئەیبینی لە شەڕەکەیە بەرەو پێشوونەکانی سوپای رووسیا تا ڕادێک یعنی ئەوەی کە یەتە پێشەوە و شارێکی گەورە بگرێتە دەست تا ڕادەیەک یعنی خاوە یعنی و نییە تووشی بەرگریەکی زۆرە بێ لەلایەن ئۆکرانیەکانەوە. پێدوایە ئەو پاڵپشتیە سەربازی کە لە ڕێی ناردنی چەکەوە بۆ ئۆکرانیەکان هۆکارە بۆ ئەوەی کە ئەکات کە ڕووسەکان نتوانن لەسەر زەوی دەستکەوتێکی گەورە لە شەڕەکە بەدەست بێنن یەخود نەخێر ئەمە بۆ خۆی رووسیا ئەم هەنگاوی ناوێتی داگیرکاریە بۆ وڵاتێکی سربەخۆی خاوەن سەروەری کەوا ئەکا بە شێوەیەکی ئاسان نتوانێت دەست بەسەرە وڵاتیا بگرێت. خۆی بەڕای من ڕووسەکان نایانەوێ تەڕووسک پێکەوە بسووتێنن لە ئۆکرانیا چونکە مێژوێکی هاوبەشی زۆر گەوریان هەیە لەگەڵ ئۆکرانیا باش لە سەردەمی کۆنەوە تاوەکو هەڵوەشانەوەی سۆڤێت رووسی و ئۆکران بەس ئەو چەکانی بەکارێن ئەو چەکانی بەکارێنن زۆر کاریگەرە ڕۆژ بە ڕۆژ زیاتر بەڵێ کاتێک بچەقێ و نەتوانێت زیاتر پێشدا بچێ چەکی تازە بەکاردێنێ چەکی یعنی کوژەرتر فەتاکتر بەڕاستی بەکاردێنێ بەنا بۆ ئەوە دەبا ڕاستەکەی بەڵام بەڕاستیش ئەو گەلە کۆمەیەی کە ئەمڕۆ کە لە رووسیا دەکرێت بێ پێشینەیە ئەزانی مثلا هەدوێنێ ئەگەلی ١٤١ دەوڵەت لەنەتەوە یەکگرتوەکاندا ئیدانەی کرد ئەمانە چەکێکی زۆر بە ناوی چەکی دیفاعی دەدەن بە ئۆکرانیەکان هەم دەبا بەشکێن و لە تەیارە شکێن و لە هەمان کاتیشدا بە ناوی کردنەوەی فەیلەق و یان لیوای بێگانەکان ڕەنگە کۆمەڵە هێزی دیکەی ئەوانەی کە پێیان دەڵێن هێزی دیکەی پرۆکسی سەر بە ئەولا ئەولا بۆ نمونەوەکو بلا گۆتەری ئەمریکا چۆن لە عێراق بوو هێزێکی بەپارە بوو وەکو واگنەری ڕووسی چۆن بەپارەیە وەکو ئەوەی لە ڕووس لە سووریا دەبێت کۆمەڵە هێزی دیکە لە ژێر ناوی ئەوەی پشتیوانی ئۆکرانیا ڕەوانەی ئۆکرانیا بکرێ و ئەم جەنگەیان پێ بکرێ ئەوروپا و ئەمریکا دەیانەوێت جەنگەکە درێژە بچێشێ بۆ ئەوەی رووسیا ئیستینزاف بکرێ رووسیا ئیستینزاف بکرێ و رووسیا بەداوەکاریەکانیان قبول بکا چونکە بەڕاستی ئەمریکا وەکو زلهێز نەماوە ئەمڕۆکە لە دنیادا تاکدەم سەرەکەی بەرەو هەڵوەسانەوە ڕۆیشتووە هەموو کەسیش ئەمە دەزانێ بۆیە دەیەوێ فرسەتێکە بۆ ئەو کۆمەڵک تەنازولات بە رووسیا بکا لە ئاسی جیهانیدا رووسیا و چین ئەمڕۆکە دوو هێزی زۆر گەورەن باشە ئەمریکا چییەکا لەسەر ئەو حدودا یعنی ئەگەر بێت و رووسیا چەک لەسەر چەکی ئەتۆمییان بڵێن ڕۆکێت ببە لە بینی مەکسیک و لە بینی ئەمریکا دامنێ رووسیا قبولیەکە ئەف ببووە ئەمریکا قبولیەکە قبولی ناکا لەبەرەوەش ئەمڕۆکە بەڕاستی دنیا لەسەر دووبارە داڕشنەوەیە لەسەر دووبارە داڕشنەوەیە ئەم شەڕە لەو بڕوایەدان درێژە بچێشێ درێژە چێشانیشی پوتین ئەوەی کە من چاودێریم کردووە سوورە لەسەر ئەوەی کە ئەو استراتیجیەکە بۆ خۆیان داناوە لە تێکشکاندنی هێزە ئەمریکا و پێگەکانی ئەمریکا و ناتۆ لە جەوروبەری وڵاتەکەی خۆی کۆتایی پێبێنێ ئەمەش وا دەکا کە ئەو درێژە چێشانە کە زیانی زۆتری لە بکەوێتەوە لە هەمان کاتدا بەڕای من جەهەنەمێک دروستەکە لە ناوچەکەدا ئەو جەهەنەمە دوور نییە کە گەورە بێ زۆر شوێنی دیکە بگرێتەوە هیچ سیناریۆی دیکە نییە سیناریۆی گەورەبوونی جەنگەکە هەیە سیناریۆی تەسلیمبوونی ئۆکرانیا هەیە سیناریۆی کشانەوەی رووسیا هەیە ئەزانی ئێستاکە بە پێی پێدراوەکان بەڕای من سیناریۆی گەورەبوونی جەنگەکە ئێستا لە هەموو کاتێک زیاتر خەریکە ئیسپات دەبێت کە بەرەو ئەوە دەڕوا باشە ئەوەی کەی بینین شەڕ لەلایەکەوە بەردەوامە بۆ بەسڕی وەزاری واهەیە قوربانی زۆریشی لێ دەکەوێتەوە لە هەردوو لا لە مەدەنی بەڵام هاوتەریب لەگەڵ ئەوەیە هاوتا لەگەڵ ئەوەیە شتێکی تر ئەبینین کە دانوستانی نێوان ئۆکراین و ڕووسەکانە ئەم دووشتە ینی من بەلامەوە سەیرە ینی زۆر دەگمەن بینیمە لە کاتی شەڕەکانە هەم شەڕێکی بەهێز بێ لە نێوان هەردوولا هەم دانوستانیش لەملاوە بەڕێوە بچێ ئەمان هۆکارەکەی چییەوە خۆی بەڕاستی بەڕای من ڕووسەکان نایانەوێت بگەین لەسەر ئێسقان لەگە ئۆکرانیا چونکە وەکو گوتم مێژوێکی هاوبەشیان هەیە پێکەوە کاتی خۆی ئەو ناوچەیە ناوی رووس کیف بووە رووس کیف ینی کیف بەشێک بە لە رووسیا رووسیا بەشێک بەر پێکەوە بوون ینی ئێستاکە بەشێکی زۆری ئۆکرانیەکان بە رووسی قسە دەکەن بەڵام رووسەکان لەو بڕوایەدان و خەڵکیش باسەوە دەکات کە ئەوانەی ئەمڕۆ کە لەسەر کارن یەمینین لە هەمان کادەنێتەوە پەرستن لە چەند ساڵی ڕابردوودا هێرشێکی زۆر کراوەتە سەر زمانی رووسی و کەلتوری رووسی و کۆمەڵێکشتی دیکە لە ئۆکرانیادا زلینسکی و تاقمەکەی بەڕاستی بوونەتە بەشێک
لبروجي أمريكا بروجي ناتو لنا وشكدا بويا أم دوغالا هاو بشا أم لبيرنكين يعني أم غالا هر دو گلی اوکراینی و گلی روسی میجوی که شهر سنتی که گوریان هیه کلتوری که زور گوریان هیه و سوویتیش دا بردوام آمنزی هرشی زور گوره بو حالا ناپلیون و هتاوکو هیتلر معصاتی زوریان بینی ولو سرایانی که سرای کمی دنیا و سرای دومی دنیا دا لبروش نه نوی شراکه گوره بی دا هرچون یک بید دواتر ام دو گلی یک دا گرنوا اوی چادر که سیاسی يعني چاودێری بابەت بارودۆخەکەت کردبێ بله لانجامی او دانیشتنی که لنیوان روسیا و اوکراینەکان هەیە و داواکاریەکانی هەردوولا پێدوایە ئومێدێک هەیە بەوەی کە بگەنە شتێک لەو بڕوایە دانیم لەبەرەوەی روسەکان داواکاریەکانیان ئەوەیە کە لە سەرەتاوە ئەعلانیان کردووە نەبێتە ئەندام لە ناتو نەبێتە ئەندام لە یەکێتی ئەوروپادا زلینسکی دوێنێ پێرێ شتێکی وای ئیمزا کرد و بەڕاستیش پاڵپەیوەنانێکی زلینسکی و کرواتیا هەیە اوکراینیا هەیە بۆ ئەوەی کە زیاتر شەڕەکە بەردەوام بێ بەڵام ئەم شەڕە وەکو گوتم سیناریۆی ئێستا زۆر لە پێش ئەوەیە کە گەورە بێ شوێنی دیکەش دەگرێتەوە یعنی دوور نیە دەوروبەری تەواو بێ اوکراینیا تەواو بێ شوێنی دیکە بگرێتەوە مۆلدۆڤا بگرێتەوە پۆلۆنیا بگرێتەوە لیتوانیا بگرێتەوە چونگانەوە هەموو بەشەکن لە ناتۆ چونکی ئەمریکی تیایە لە هەمان کاتیشدا ئەم شەڕە دوور نیە بگاتە خۆرهەڵاتی ناوەڕاستیش چونکە ئەمڕۆکە بەرژەوەندێکی گەورەی رووسیا لە سووریا هەیە بەرژەوەندێکی گەورەی رووسیا لە عێراقەیە بەرژەوەندێکی گەورەی رووسیا لە لیبیا هەیە باشە ئەمانە هەمووی گۆڕەپانی شەڕە لە بینی ئەو دوو پرۆژەیە چونکە مەسەلەکە ئۆکراینیا نیە ئەگە مەسەلەکە ئۆکراینیا بێ جەنگەکە گەورە نابێ باشە گەنجەکە گەورە نابێ ئەو دوای ئەو هەموو گەمارۆ ئابوریە گەمارۆ ڕاگەی ئیعلامیە گەمارۆ سیاسی و دیبلۆماسی تەنانە نەفرینی فڕۆکەی رووسی کە خەریکە ئاسمانی لێ هەموو قەپات دەکەن رووسەکان زیاتر تەگاو دەکا ئەمە مانای وەیەکە بەڕاستیش ئەگەر رووسەکان خۆیان حازر کردی ئەمانەش خۆیان حازر کردی بۆ حالەتەکەی لە جۆرە بابەتە هەندێک بازەوە دەکەن کە ئەمریکا خۆر ئاوا پێی رووسیای ڕاکێشە بۆ نا ئۆکراینیا بۆ ئەوەی ئیستینزافی بکا لەو ڕوانگەیەوە من لەو بڕوایە دام کە ئەم شەڕە گەورە دەبێ ئەم ئاگرێت دەگاتە کۆمەڵێک شوێنی دیکە بۆ نمونە لە سووریا یەک لە وڵات لە شوێنانەیە کە ئەگەری هەیەکە بەریەککەوتنێکی زۆر جددی ببێ لە بینی پرۆکسیێزی پرۆکسی ئەمریکی لەگەڵ رووسەکان لەگەڵ بەشار ڕۆژەڵاتی ناوەڕاست خۆرهەڵاتی ناوەڕاست پێدوایە خۆی حازر کردو بۆ ئەمە نەخێر یعنی ڕاستی گەڵانی خۆرهەڵاتی ناوەڕاست لە ناو کێشە و وەزعێکی زۆر نانەبار لە دەژین ئاگامان لێیە مەسەلەن ئەوڕۆکە لە عێراق وەزعی کورد و عەرەب و حکوومەتی عێراقی وەزعی حکوومەتی سووریا و گەلانی سووریا لیبیا وانە یەمەن لوبنان ئێران بە هەمان شێوە تورکیاش بە هەمان شێوە یعنی ڕەنگە هاوڵاتیان کێشەی زۆر گەورەیان هەیە بۆیە چاوەڕوان دەکرێت کە ئەم جەنگە بگاتە خۆرهەڵاتی ناوەڕاستیش بەڕای من لە هەمان کاتدا ئەم جەنگە لێکەوتە و لێکەوتەی زۆر گەورەی لێ دەکەوێتەوە لە ڕووی ئابووری لە ڕووی سەربازی لە ڕووی مەعیشی چونکە بەڕاستی ئۆکراینیا وڵاتێکە کە ئەرزاقی یان بڵێن 600 ملیۆن ئینسان دابین دەکا لە ساڵێکە 600 ملیۆن چونکە زراعەتێک بڵێن خاکێکی زۆر بەپیتی هەیە لە هەمان کاتدا بە پلەی دووەم دێ لە یۆرانیۆم لە پلاتینیۆم لە کۆمەڵێک کانزای دیکەی زۆر گەورە ئەمە زۆر مهمە یعنی بۆیە چاوێن لەسەر ئۆکراینەدایە رووسیا و ئۆکراینیا چۆن تەقلیلەکەی ئێوە باسی کرد لە مەسەلەی شیشدا چۆن ئەمڕۆکە 745 شیشی دنیا ئۆکراینە دابینی دەکات چونکە ئاسنی زۆری هەیە ئەمە دەبێتە هۆی ئەوەی کە بازاری عالەمی بەڕاستی تووشی تەنگژەیەکی زۆر گەورە بێت لە هەمان کاتیدا ئەگەمە لێ بدوێنێ کە ئەمڕۆ 113 170 پێم بابێ نەوت ئێستاکە گوشار لە سعودیا دەکەن بۆ ئەوەی نەوتی زیاتر بەرهەمبێنێ سعودیەکان بیکەن مەڵم چۆتە 170 دلار بەڵێ سعودیەکان بیکەن بەرامبەر رووسیا دەوەستنەوە نیکەن لەگەڵ ئەمریکا کە پشتیوانیانی کۆمەڵێک کێشەی دیکەی بۆ دروست دەبێت لە هەمان کاتدا ئەم وەزعە خۆرهەڵاتی ناوەڕاست و دەوڵەتانی تووشی و ئاوازێکی زۆر دۆڕیانێکی زۆر مەترسیدار کردووە بۆ نمونە تورکیا ئەو شتەیەک زۆر گرنگە ئەگە باسی کەم تورکیا یەکێک لە وڵاتانەیە کە لەسەر بەحری ڕەشا لە هەمان کاتدا لە ناتۆیە لە هەمان کاتیشدا پەیوەندی باشی لەگەڵ رووسیا هەیە نازانێت پشتیوانی بکەیان دژیوی
براسي لدوريان كزور ما ترسيدار لي ابويا اما سليا بلا فروكي بفروكاني بيرغدار بلا بيرغدار يجوا بلا بوردمانك بلا اتفاق لا برجواندي اوكانا بلا اتفاق زور استراتيجي وغورشي لقل لقو اوكلانا دهيا للاك ديكا ام شراكه قلت ما شراكه برو غور بوندروا اما شري درياي رشا روسيا تركيا شكلوا دولتان هيك لسد دريا الرشا باش دبر وشا اغري هي تركيا بكيتنا هرشا كردور غورا هرشا كردني روسيا با اماده سازي كرنو خصنا حالتي اماده باشي سيستمي اتومي او ولاته اماجه شي مترسي دار بويكا ام جنگ ايتر برو جنگ شي زور غورا تر لويكا تو باسي كي الرواد بلام لا برابر از وبعد ان شاء الله تا استا فيج نكا ام خوم خينو حالت اماده باشيو خوي براسي ببي عقيدة بوتين وبي أو برياري كدايوتي ببي أو همو وضعنا خوشي كالدوية هلوصانوية سوفيت دا تشيشايان توشيبون كالدوليان دامايا لبيليان نكردو أمريكا وخورا واسي بسر هنان شكاك سوفيت امبراطورية بو هلوصاوا ببي عقيدة عسكري وعقيدة بوتين كدالي اگر زانید شرکه هر روده ده دلنیاب ویلوا تو یکم کسبه لدس فکردنی چاوری مکه کلیدن زانی بپیو عقیده و بپیو اگری گوربونی جنگکا و بپیو گدا کوما گوریه کدا سر روسیه دکن سطو چلو یک دولت کم نیه تو بینی بعد او هستریه گوری که نتو یک تو کانی گربوا به هر همیان چپلیان لیدا بو او ک شتکی ولو زور بابته باشا راست من لگل اونیم کام شرب به بلان كبلامتنها روسيا تمام برنيا خو امليرو كندا نشين حاكم بين شتا وبلد شتا وبرنيا مثلا ما ترسي وغير ما ترسيها ازاني لا قانون لا لا السياسه دوايا ما ترتكي زور غور لسر ولا تكهب بويا دفاع لخوي دكا ما ترتكي كان تدرسي كدو امريكا ونا تدرسي كدو بس روسيا دا بويا من لو برويا دا ام تشك بقاتا اسلي بكار هناني تشكي اتوميش راستا لا بروب دنيا كباس لوكر ك اوان بيستر هر پنج دولت اندومنی آسایش اتفاقی انجام داد که چه که اتمی بکار نیه نداری برام آقای شرکا گوره بیه اگر یهوی بکاری بینین که پوتینش بریاد که لوزور بابت هد داد اما رنگ لیلای کارشیا بله که وانه کن پشتیوانی نکن دبروی امن او چه که بکار دیانم اگه بگم آوا برام براسی غرب زیاتر و آمریکا زیاتر پوتین استیفزاز لکه من لو بروی دام ام مسئله روز بروز لدس هموان دا دربتشي باشا دربتشي وبقات اسلي بكار هناني تشكي اتومي لم تنجدا خواب كم وانا بي بلام اما يقل اقرا كان كاغرام با دوا برسير لجناب بكم بيغمان هر يشك لو لاناني كاستال شران هم اوكرانيا كخور اوالا بشتيتي ولقل امريكا هم روسياش كومالا قولات هيك ناراستو خوبش جيريكا بلام اولاتاني كزور ديارن ايش يقولوانا تشينا كولاتي جزل هزي ناوشاكيا بلام تشين تا استا بلاني خوي تا راديك باراستو لروي اويكا لانداري كابولايك بلام هرب داواكا لشاركة بار راب جيري و جنگ روندا يعني بو خوي اوكرانيا كبشيويكي اشكرا پشگيري دكري لنا خور او امریکا وو روسياش تا راديك اواني كا ايانه پشگيري كان شرمنانه پشگيري كان اما بالانسي هز ناگوره خوي روسيا ببوده چین چه شی زور گوره دگه آمریکا هیا. آمریکا کم پیشتر لبحری رش مناوری سربازی گوریان کردو، لبحری صینی جنوبی و شرقیش مناوری زور گوریان کردو. آمریکا تو چی ایشته لبحری صین؟ اگر صرف روس نبی بصین، براسی. یعنی آمریکا هزی له مو دنیا داره ناو لناو دریا کند بلاوا. بوه امپراتوریتا. هزی ولاتیک لتر دوری سنوره که خوی دایا. بلام كاتيك بدنيا دا بلاو دي بيتوا لهمو محيطا كان دا دريا كان دا نحيا معناه تو هزي امبراطوريتي استاكا تشي زور قولي لك الصيني شيا لمسألة تايوان بونمونا دبر واش اقري او هي كتشيني كانش دكاتي قولي بوني جنگكا تايوان بقرن بس فرصتك هاتي تو بيش لواني لدى الصيني دن تشيني كان راسي لقل اوان كاس عشلي أشتيو آرامي دنيا بباريزري نقاط أم حدا بلام براسي قصار خصنا سر روسيا بمشيوية ناسار دكا كدوستكاني روسيا كدوستي استراتيجين يقلوانا تشينا يقلوانا كوريا باكورا سر كوتني بروزي أمريكي وقراري أمريكي وسكاني روسيا لم جنگدا دبتوي أويكا بركي أوان كتشينا ككوريا باكورا
امانه زلكي زور گور بكن لبر وش بهمو شوي من لو قناعه دام بشتيوان روسيا دكن اوي بيويس بيديكن دوني تشيني كان شتي كان بلاو كربوا بامريكا كان دلي اگر بيتو هيرش ما بكن سر وكو او ورد اسناني لسر او اسناني كورد ورد بون لسر سنورا كانت ما ورد عندكين زني اخ ما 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 اما حقيقة زور قوري يا مرتك زور قوري الى امريكا يعني اقرب تشبين براسني بو من لو روايه دام ام جنگ قوري به والله دس خوش بو برز ارام علي چادر سياسي كامرو راست خلص استوديو لقل ما نابو سپاس بويكا والله ام پرسيار كان شد داينو دس خوش بخير بيت